دەچینە سلێمانی و لەوێ پەیامنەرمان هاوژین زەمان لەگەڵمان دەبێت کە لەوێ دیدارێک لەبارەی خاڵە هاوبەشەکانی نێوان زانکۆ حکومی و تایبەتەکان بەڕێوە دەچێت. هاوژین ئەم کاتت باش، سەبارەت بەم دیدارە زانیاریمان پێ بدە. بەڵێ، سڵاو لێ وە سڵاو لە بینەرانی کوردستان. 24 لێرە لە یەکێک لە هۆڵەکانی پارێزگای سلێمانی بە ئامادەبوونی بەشێکی زۆر لەسەر زانکۆکان و هاوڕا مامۆستایانی زانکۆ خوێندکاران دیداری هەلومەرجی زانکۆ حکومی و تایبەتەکان لە هەرێمی کوردستان و خاڵە هاوبەشەکانی نێوانیان بەڕێوە دەچێت کە لەلایەن زانکۆی پۆلی تەکنیکی سلێمانی و کۆلیجی تەکنیکی کارگێڕییەوە ڕێکخراوە. لەم دیدارەدا بەشێک لە سەرۆک زانکۆکانی زانکۆی پۆلی تەکنیکی سلێمانی و هەروەها زانکۆی زانکۆی سلێمانی و زانکۆی کۆمار و زانکۆی راپەڕین و زانکۆی جیهان بەشدارن تێدا. سەبارەت بۆ وەرگرتنی زانیاری زیاتر سەبارەت بە دیدارەکە و ئەجەندای کارەکانی دیدارەکە من لەگەڵ بەڕێز دکتۆر حەکیم عوسمان ڕاگری کۆلیجی تەکنیکی کارگێڕی و هەروەها سەرپەرشتیاری دیدارەکەش گفتوگۆی زیاتر دەکەن. دکتۆر سڵاو لەبێت، کاتت باش. ئەگەر بکرێت پێمان بڵێ وردەکاری زیاتر لەسەر ئەم دیدارە چییە؟ ئاماشتان لە ڕێخستنی ئەم دیدارە بۆ چی بوو؟ بەینتان باش. ئەم دیدارە بە مەبەستی نزیکبوونەوەی ئەم زانکۆیانە ئەنجام دراوە. زیاتر ئاشنایەکتری بن بە پلانانەی کە هەیەنە، ئەو پرۆژانی کە هەیەنە بۆ ئایندە، ئەو کارانی کە بەدەستیان هێناوە و جێبەجێیان کردووە، هەروەها ئەو گیر و گرفت و کێشانەی کە ڕووبەڕوویان بۆتەوە. بێگومان دوو جۆر زانکۆ بەشداریەکەن لەم دیدارە: زانکۆی حکومی و زانکۆی ئەهلی. هەرێکە لەبارە دۆخێک و لە شوێنێکی تەنانەت لە جوگرافیاشە زانکۆی ڕاپەڕین لە دەروی شاری سلێمانیە، زانکۆی پۆلی تەکنیک، زانکۆی چی تەقنیە و زانکۆی سلێمانی شێوازی ئیختصاصەکەی جیاوازە، هەروەها دوو زانکۆی ئەهلی، زانکۆی جیهان و زانکۆی کۆمار. دیارە هەر یەکێک لەمانە ئەزموونی و شێوازی جیاوازیان هەیە بۆ بڕێبردنی زانکۆکانیان و توانیوانە لە درێژەی کارەکانیان کۆمەڵێ کاری جێشانازی بکەن بۆ خۆیان کە هەوڵەدەن لێرە باسی بکەن. هەروەها کۆمەڵێ پلانیان هەیە بۆ ئایندە و لە هەمان کاتیشا بۆ جێبەجێکردنی ئەو پلانانەوە ئیشانەی کە کردویانە ڕێگری و کێشە و گرفتیان ڕووبەڕوو بێتەوە کە هەوڵەدەن لێرە باسی بکەن کە دیارە زانکۆی پۆلی تەکنیک باسەکەی تەرخان کردووە بۆ هەلیکار، زانکۆ هەلیکار، دیارێکێکە لە کارە گرنگەکانی هەر زانکۆیەک، ئەوەیە کە کار بکات بۆ ئەوەی کە خوێندکارێک ئامادەکات بۆی بتوانێت سبەی ڕۆژ کاری دەستکەوێ، هاوکات بزانێ لە بازاری کارە کامەرەن ئەو گرفتانە و یانە ئەو شارەزایانی کە کەمەکوتی تایە. هەروەها زانکۆی سلێمانی لەسەر ڕانکی قساکە و زانکۆی جیهان لەسەر بەڕێوەبردنی وەزارەتی خوێنی باڵا بۆ زانکۆکان و هەرێکە و یارە بابەتی چیان هەڵبژاردە بۆ قسە باسی لەسەر بکەن. دکتۆر، بهێن لە ناونیشانەکەی خۆتانەوە خاڵە هاوبەشەکانی نێوان زانکۆ حکومیەکان و زانکۆ تایبەتەکان، ئەگەر بپرسین چ خاڵێکی هاوبەش لە نێوان ئەم زانکۆیانەدا هەیە کە لە هەرێمی کوردستان چەند زانکۆیەکی تایبەت بوونی هەیە لەگەڵ چەند زانکۆیەکی حکومیدا؟ دیارە خۆی باسکردنەکە هێشتا ماوێتی باسیەکەن خەڵە هاوبەشەکانیان کامانەن، بەڵام ئەوەی کە بە شێوەیەکی گشتی زانراوە ئەوەیە کە هەردوو جۆری زانکۆ خەمیان خەمی خوێندکار و قوتابییە هەوڵەدەن ئەو توانایی کە هەیە بیخەنە بەردەستی خوێندکاران و شارەزاییان بۆ دابی بکەن و وایان لێ بکەن کە سبەی ڕۆژ کە تەخەڕوجەکەن بتوانن کلێنێ پڕکەنەوە لەم کۆمەڵگەیە. اینجا ئەمە لەوانەی خاڵی سەرەکی هاوبەشی زانکۆکان بێ، هەروەها ئەو کێبڕکی و منافەسەی کە لە نێوان زانکۆکان هەیە، ئەمە خاڵی هاوبەشە کە هەموویان پابەندی کۆمەڵی ڕێنمایی و ڕێوشوێنی کارکردنن کە لە وەزارەتی خوێنی باڵاوە دەرچووە و ئەمان هەوڵدەن پابەند بن پێوەی و هەوڵەدەن جێبەجێی کەن کە ئەمەش ئەتوانین بڵێن خاڵی هاوبەشە و هەرێکە و دیارە گیر و گرفتی جیاوازی خۆی هەیە. خوشبێتکتۆریان زۆر سپاس بڵێ. هەندێک من دەگەڕێمەوە بەلای ئێوە وابڕیارە پاش کەمێکی دیکە بە ئامادەبوونی ئەو سەرۆکزانکۆیانی کە من کەمێک پێشساناوەکانیانم هێنا دیدارەکە دەست پێ بکات و دیدارەکەش بۆ ماوەی یەک ڕۆژ واتە بەس ئەمڕۆ بەردەوام دەبێت. بەڵێ، پێام نێرمان هاوژین زەمان لە سلێمانی و لەگەڵمان بووی. سوپاس بۆتەوە.